قەزای بازیانە. وەک تۆ باست کرد، لە ساڵی ڕابردوو بە زۆرینەی دەنگی ئەندامانی ئەنجومەنی پارێزگای سلێمانی بڕیار درا بۆی کە بازیان بکرێ بە قەزا. دواتر لە 2/2 ئەمساڵ مەرسومی سەرۆکایەتی بۆ دەرچوو، بەڵام هێشتا هەیکەلی ئیداری و چەند ڕێکارێکی ئیداری ماوە. من بۆ وەرگرتنی زانیاری زیاتر کاک ئیسماعیل ئەحمەد، قایمقامی بۆ وەکالەتی بازیانم لای، بزانم هۆکارەکانی دواکەوتنی ڕێکاری ئیدارەکان چیە. کاک ئیسماعیل، سڵاو دەبێ. ئێوە لە دووی دووەوە مەرسومی سەرۆکایەتان هەیە بۆی بازیان بێ بە قەزا و جەنابیشت بی بە قایمقام، بەڵام تا ئێستا بە وەکالەت قایمقامن. ئەم ڕێکارانە بووە بە سێ ڕۆ. بەڵێ، بەخێر بێن سەر چاوم. خۆتان ئەزانن کە قایمقامیەتی بازیان ئەبێ بگەڕینەوە هەولێر و بۆ وەزارەتەکان و بۆ سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران. تەبعەن بە خۆشحاڵیەوە لە ئێستادا زۆربەی ڕێکارەکانمان تەواو بووە وەکو قایمقامیەت، ئێمە وەکو لە ئێستادا وەکو قایمقامیەت دەوام ئەکەین، بەڵام بەڕاستی هەنێک مەشاکیلی ئیداریمان هەیە کە مەوزوعی کردنەوەی وەحدی حسان تازەترین قەرار بڵێی هەفتەی ڕابردوو بوو کە قەراری کردنەوەی وەحدی حسابیمان بۆ کراوەتەوە، بەڵام کۆمەڵێک ئیجرئات و ڕۆتیناتی تری ماوە تەسبیت نەبووە. ئومێدەوارم لە یەک مانگی داهاتووە ئیشەکانمان جێبەجێ بێ. سەرجەم موافەقەکانمان هەیە کە چۆن قایمقامیەتەکانی تر هەیانە، بەڵام لەبەرئەوەی جێبەجێ بووە ئیتر سەرجەم ئیش و کارەکان تەقریبەن لەسەر ئەوەن کە بەرەو کۆتایی بڕوا. هەموو قەزایەک چەند ناحیەیەکی لەسەرە. بازیان خۆی چەند کۆمەڵگەیەکی نیشتەجێبوونی بەسەرەوە هەیە، هەڵە نەبم چوار یا پێنج کۆمەڵگەی نیشتەجێبوونە. هیچ بڕیارە دراوە کام لەم کۆمەڵگە نیشتەجێبوونانە ئەکرێن بە ناحیە؟ ئیتر ئێمە پێنج شارۆچکەمان هەبووە کە ئەو شارۆچکانە زۆربەیان شارۆچکەی زۆرە ملێیان پێ ئەڵێن، کە سەرجەم ئەو شارۆچکانە سەرۆکایەتی شارەوانی و هەموو دەزگاکانی حکومەتی لێیە. لە ئێستادا ئەوەی کە پێشنیار کراوە لەسەر داواکاری و تەڵەبی ناوچەکە، کە لە ئێستادا ئێمە خەریکی ڕێکارەکانین لەگەڵ جەنابی پارێزگای سلێمانی و بەشی یاسا و بەشی کاڵی محافەزەی سلێمانی کە سەرجەم ڕێکارەکان لە کۆتاییایە. ئاخر شت ڕۆژی پێنجشەممە بوو کە لەگەڵ بەشی کوشتوکاڵا خەریتە و ئیش و کارەکانی هەمووی تەواو بوو و ئیتر ئیشەڵا لە هەفتەی داهاتووە ئاراستەی ئەنجومەنی محافەزەی سلێمانی ئەکرێ بۆی بکرێتە بەرنامەی کارەوە و دەنگی لەسەر بدرێ بۆ ئەوەی کە ئەو دوو شارۆچکەیە بێ بە ناحیە سەر بە قەزای بازیان. زۆر باشە، من ئەم دەرفەتە خواست بۆ چەند پرسێکی تر تایبەت بە سنووری قەزاکەی بەڕێزتان. دیارە هەفتەی ڕابردوو لەگەڵ دەستپێکی دەوامە باس لەوە کرا کە خوێندنگایەک لە پۆلەکانیدا زیاتر لە 70 خوێندکار و قوتابی تێدا بووە، ئەمە لە کاتێکا کە قوتابخانەیەکی نوێ دروست کراوە بەڵام بە ڕووی خوێندکاراندا نەکراوەتەوە. ئەم گرفتە بە کوێ گەیشت؟ بەڵێ تەبعەن بەداخەوە یەکێک لەو گەڕەکانەی کە هەر ئەم گەڕەگەی حکومەتەوە، بەڵام بەداخەوە هەم حکومەت کەوتە قەیرانەوە، هەم ئەو پرۆژەیەش دروستکردنی مەکتەب لە گەڕەکێک کە گەڕەکی ئازادی پێڵن کە گەڕەکێکی قەڵەباڵغە، ئەو گەڕەکەمان مەکتەبی تیا نیە، ناچار ئەو گەڕەکی ئەو گەڕەکە سەرجەم قوتابیەکانیان ئەچێ بۆ مەکتەبی شارەوانی لە کەڵە گەڕەکی شارەوانیە. تەبعەن ئەمە نزیکەی 10 ساڵ 12 ساڵە ئەم شوێنە داوای مەکتەب ئەکەن، بەداخەوە نەکرا. ئێمەش بە ناچاری کارگەکان مەکتەبێک دروست بکەین، مەکتەبێکی 12 پۆلی. یەکەم بەرنامەکەمان بۆ یەک بۆ شەش بچوکە. بەڕاستی ئەو مەکتەبە زۆر قەڵەباڵغە، بەڕاستی شوێنی لەوە زیاتر شوێنی تەلەبە نابێت، خۆتان زان ساڵانە تەلەبە زیاکە. بەخۆشحاڵی ئێمە توانیمان وەکو بەرنامەی ئەو کاتە ناحیە بوو، بەرنامەی بەڕێوەبەرایەتی ناحیەی بازیان کە ئێستا وەکو قایمقامیەتین، بەرخستمانە بەرنامەوە لەگەڵ سەرجەم لەگەڵ کۆمەڵێک لەو کارگە گەورانەی لە سنوورەکەیە موافقەیان کرد لەسەر دروستکردنی قوتابخانەیەک بە شەریکی لەگەڵ ئەو کارگانەیە کە مەکتەبێکی زۆر باش و چاک و ڕێک و پێکە کە سەرجەم خەرجیەکانی لە ڕێگای ئەو کارگانەوە دابین کراوە، کە ئێمە بەڕاستی لە سەردەمی نزیکی 2 ساڵە زۆر پێوی خەریک بووین، سەردەمی کەرەنتینە و نەخۆشی کۆرۆنا و کۆمەڵێک گۆڕانکاری زۆر گەورە بەسەرمان هاتین. بە سوپاسەوە دەستخۆشی لە جەنابی پارێزگای سلێمانیەکین کە زۆر هاوکارمان بوو بۆ مەوزوعە ئیداریەکان، بەڕێوەبەری گشتی پەروەردەی سلێمانی مامۆستا دڵشاد کە ئەو کۆمپانیای جێبەجێکارە بەڕاستی لە کاتی کەرەنتینە و ناڕەحەتێکەشا ئێمە هەوڵمانا ئیشەکە نەوەستێ، ئیشی تیا کرا، بە سوپاسەوە ئەمساڵ تەواو بوو، بەڵام کاتێک کە تەواو بێ خۆتان ئەزانن ئێمە بەس بیناکەمان تەواو کراوە، تەسلیمی پەروەردەمان کردو پێویستی بە تەئسیس کردنی ڕەحلە و whiteboard و پێداویستیەکانی خوێنکارانی ئەبێ تیا بێ. خۆتان ئەزانن کاتێک کە حکومەتی هەرێم بڕیاریا بە دابینکردنی کۆمەڵ بڕێک پارە بۆ دابینکردنی پێداویستیەکانی قوتابخانە تەئخیر بوو، لە 10ی نۆ و 12ی نۆیا گەشتە پارێزگای سلێمانی. لێرەوە بە خۆشحاڵیەوە لە ڕێگەی بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی سلێمانیەوە جەنابی مامۆستا دڵشاد. سەرجەم کەلوپەلەکان وا خەریکی دابینکردنیانین، کۆم ڕەحلەمان بۆ هاتووە، ئێستاش وا بەڕێوبەری بۆ دانراوە. ئێستا لە ئێستادا دوو مەکتەبە، مەکتەبێکی یەک بۆ شەش، مەکتەبێکی دە بۆ دوانزە کە هەردووکیان بەڕێوبەری خۆی هەیە ئێستا. بەڕێوبەرە بەڕێزەکان ئێستا خەریکی کشتوکاری ناو قوتابخانەکەیانن، ڕێکخستن و دابینکردنی پێداویستییەکان و سەرجان سەردەنی بەڕێوبەری پەروەردەی ڕۆژئاوا ئەکەن. بەرێوبەری پەروەردەی گشتی سلێمانی ئەکەن بۆ دابینکردنی پێداویستیەکان، لە ئێستادا هیچ گرفتێکمان نییە، ئەگەر هیچ ئاستەنگێکمان بۆ دروست نەبێت بۆ پڕکردنەوەی پێداویستیەکانی قوتابخانەکە، ان شاء اللە لە هەفتەی داهاتوو ئەکرێتەوە. زۆر باشە باسی ئەوەت کرد کە قوتابخانەکە لەسەر ئەرکی کۆمپانیا و کارگەکانی سنوورەکە دروست کراوە، هەڵە نەبم لەم سنووری بازیان سندوقێک دانراوە بۆ کۆکردنەوەی هاوکاری و کۆمەک لەو کارگە و کۆمپانیانەی لە سنوورەکەتان بە حوکمی قەزاکە بە یەکێک لە دەوڵەمەندترین ناوچەکان دادەنرێت لە ڕووی پیشەسازیەوە، ئەم سندوقە کۆکردنەوەی کۆمەکەکانی چۆنە، ساڵانەیە، مانگانەیە، داهاتەکەی لە چیا سەرف ئەکرێ؟ بەڵێ تەبعەن ئەم مەوزوعە ئێمە وەکو سنوق سنوق نییە بڵێ ئێمە ئەم سنوقەمان پارەی تیابێ، ئێمە بەرنامەیەکمان کردووە تەبعەن پێش ئێمەش ئەم بەرنامەیە هەبووە پێش برادەرەکانی پێش خۆمان ئەم بەرنامەیان داناوە ئێمەش هەم بەردەوامیمان پێداوە هەم ویستومانە زیاتر بەرەو پێشی بەرین. ئەم بەرنامەی ئێمە بەو شێوازێکە کە تەبعەن خۆتان ئەزانن پارە وەرگردن لە کارگە و لە مەسانیعەکان ڕێکاری خۆی و ئەبێ سەنەدی قانونی هەبێ ناکرێ چونکە ئەو کارگانە پارەی پارادەن بە حکومەت وەکو زەرائیب گومرگ ئیتر هەر ئەو ئیجرائاتانەی کە لە ڕێگای وەزارەتی دارایی حکومەتەوە دانراوە بەو شێوازانە کارگەکان ئەو ئیلتیزاماتە مالیانەی کە لەسەریانە بەو شێوازەی دەن بە حکومەت بەڵام بەدەر لەوە ئێمە لە ڕێگای ئەنجومەنی سلێمانی لای ئێمە گەورەترین دەسەڵاتە لە سنوورەکەیە ئەمان داوایان کردووە کە وەکو قانونێکی لێ هاتووە کە ئەو ئەو کارگە و کۆمپانیانی کە لە سنوورەکەیان پێویستە هاوکاری ئەو ناوچەیە بکەن کە تیای دامەزراون. ئێمەش پشتبەست پانزە و شانزەیە کە حکومەت بە هەموو شێوازێک سەرجەم هاو.